ئەلۆ. بەڵێ فەرموو، بەڕێوەبەرایەتی پۆلیسی هەولێر تایبەت بە کێشەی تۆڕە کۆمەڵایەتیەکان. زەحمەت نەبی کەسێک هەڕەشەم لێ دەکا من کچەکم و ئەو کەسە هەڕەشەم لێ دەکا بەردەوام بەهۆی ئەوەی چەند وێنەیەکی نەشیاوی منی لەکنە بەڵێ. دەتوانن یارمەتیم بدەن؟ لە ڕێگەی لە ڕێگەی چەهان تۆڕی کۆمەڵایەتیەوەیە خوشکم؟ لە سناپی. لە سناپی ڕسمی ئەکاونتی سناپەکە دەگری لەگەل نامەیەکی سەوتی لە بۆ واتساپی ئەو ڕقەمەی دەنێری 0 750 808 هەشتا هەشتا ئیشەڵا بە زووترین کات کێشەکەت لە بۆ چارە دەکەین بەڵام لە ئەو واتساپی بنێرە ناو و عینوان و هەموو شتێشت پارێزراوە پێویستمان بە خۆشت نییە تەنانەت سکاڵاش بنووسی. سڵاوتان لێبێت ئەم جارە لە بەرنامەی چ باسە باس لە کێشە کۆمەڵاتیەکان دەکەین لە هەڕەشەی سۆشیال میدیا و هێرشی ئەلکترۆنی دەکەین ژمارە 1950 808 هەشتا هەشتا پێویستە هەموو خانمان تەنانەت پیاوانیش ئەو ژمارەیە بزانن هەر کەسێک کە غەدری لێ دەکرێت فریو دەدرێت هەڕەشەی ئەوەی لێ دەکرێت وێنەی بڵاو دەکرێتەوە وێنەی نەشیاو نازانێ پەیوەندی بە چێوکە بە تایبەتی خانمان کە ئێستا ئەم دیاردەیە بە پێی ئامارەکان کە من بەدواداچوونم بۆ کردووە زیاد بووە دەتوانێت لە ڕێی ئەم ژمارەوە تاوانباران دەستگیر بکرێت باشە تۆ قوربانی بەڵێ کەسێک غەدری لێ کرد بەڵێ باش چۆن بۆ ئەو چیرۆکە چێ بۆ ئەوی غەدری لێ کردی کوڕێک بوو عیلاقم لەگەڵی هەبوو ناسیم بۆ مای ساڵێک پێکەوە بووین بە ناوی زەواجەوە بە سەفەرکردن و بە پارە و بە شت کڕین منی هەڵخەڵەتان و هەموو شتێکی چێ بوو لە هیچ نەقسێکی نەبوو هەتا من غەڵەتێکی بەرامبەر بکەم یا شتێک بکەم ئێمە ساڵێک بێکەوە بووین شەش مانگی یەکەم ئەوها بەڕێمان کرد. باش تخوا بەس سەرەتا با بزانین خەڵکێک لەوانەیە ئێستا سەیری ئێمە بکات دەڵێ ئەو پەیوەندیە چۆن دروست بوو یعنی چۆن دروست بوو؟ سوتفە بوو بە بوونی برادەرێکمەوە ناسیم. لە شوێنێک بینی؟ بەڵێ. ئەو دەستپێشخەر بوو؟ بەڵێ. ئاوا گوتی ناسیم. گوتی دەمەوێ بتناسم. بەس بتناسم یان ژیان دروست کەین؟ یەکەم جار وتی بتناسم دوای زیاتر تێکەڵ بووین زیاتر تێکەڵ بووین عایلەی هەردوولا زانی و دوای ئەوەی بە ناوی زەواجەوە ئەوی پێی خۆش بوو لەگەڵ من کردی ئەوەی مرتاح بوو بەرامبەر بە من کردی لە ئاخیرا لە شەش مانگی ئاخیر هەم یانی ئەوەی ئەو بەرامبەر بە منی کرد بڕوا ناکەم زاڵمێک لە زەواڵێکی لە ژیانتدا نەتبینیوە؟ نا. پاش ئەوەی کاتێکی خۆشی لەگەڵ جەنابت بەڕێوە برد ئینجا هەڵوێستی گۆڕی. بە ناوی زەواجەوە ساڵێک لە تەمەنی منی برد. ساڵێک؟ بەڵێ. ئازاری داوی یان نا؟ بەڵێ کیت سەری شکاندم تەقەی لێ کردم. تەقە؟ یانی دەموچاوم دەمامکمە بەست. بۆ تەقە بۆ تەقە؟ کە شتێکم کردایان لە هیچ خۆڕا هاتە پێش ماڵم تەقەی لێ کردم. دایکت دەیزانی؟ بەڵێ. چت کرد؟ چارەسەر چییە؟ من نەمەوێرا هیچ شتێ بکەم هەڕەشەی لێ کردم بە هەموو نوعێک وازم لێ هێنا تەقەی لێ کردم لەم لا ئەی بۆ بەردەوام بە با برادەراتیمان بەردەوام ئەی نابێ واز لە من بێنی سەرڕای ئەو هەموو شتەش ئەگەر نا ئەگەر نا دەتکوژم دەتکوژم هاتە پێش ماڵم چەند جار تەقەی لێ کردم. باشە دواتر؟ دواتر زانیم کە ئێرە هەیە. هاتیە پۆلیس؟ بەڵێ. باشە. سفر 750 808 هەشتا هەشتا باشە. پەیوەندیم پێوە کردن وتم کەسێکی ئەوهام هەیە من لێرە هیچ کەسێکم نییە خۆشبەختانە هەموویان وتیان ئێمە کەسی چۆین لێرە. تۆ خەڵکی سلێمانی؟ بەڵێ. خەڵکی هەولێر؟ نا. بەڵام تۆمەتبار خەڵکی هەولێر؟ بەڵێ خەڵکی ئێرەیە. بۆیە لێرە سکاڵات؟ بەڵێ. باشە ئێستا چی بەسەر هات؟ ئێستا لە سجنە گیراوە. دەستگیر کرا؟ بەڵێ. پاش چەند لە سکاڵاکەت؟ پاش ئەمڕۆ سکاڵام کرد بۆ سبەی دەستگیر کرا لەوای 24 ساعتە. جدیتە؟ بەڵێ. یەکسەر دەستگیر کرا؟ بەڵێ. باشە ئێستا دوا قسەت چییە تۆ؟ دوا قسەم ئەوەیە هیچ خانمێک بە قسە و بە پارە و بە سەیارە و بە هیچ شتێکی هیچ کوڕێک هەڵنەخەڵەتێ ئەگەر کوڕێک مەردە لەگەڵ تۆ بێت دەستی تۆ لە دایک و باوکت وەربگرێ نەک لە جێیان. ئەوەندە. دەست خۆش باشە ئەمە قوربانێکی دیکەیە من حەزم کرد بۆچی قوربانیمان زۆرە قوربانیەکان یەکجار زۆرە ئامارەکان دەخەمە ڕوو یعنی ئامانجی من لەو بەرنمەیە چییە هۆشیاری بدەین بە کچان و بە کوڕانیش تەنان هەندێک جار کوڕانیش دەبن بە قوربانی ئافرەتان بەکار دەهێنرێن کوڕش ببێت بە قوربانی تەنیا ئەوەیە وشیار بن وشیار بن کاکە مەوزوعەکە ئەوەندە ئاسان نییە تۆش قوربانی وانە چۆن بوو چیرۆکی تۆ؟ دوو ساڵ پێش ئێستا ئەو کچەم بەهۆی ڕیکلامەوە ناسی بەو ڕیکلامی سناپ ئەو کچە view زۆرە لە سناپی سناپ public ە ڕیکلاممان گۆڕیەوە بووینە برادەر بەس ئەو کچە پێشتر لە سلێمانی دەژیا نەهات بۆ هەولێر باشە پاش ماوەیەک هات بۆ هەولێر یەک جار ڕووبەڕوو دیتیتم چوومەتە ماڵی باشە یعنی بەس چوو بوو یعنی قسەکردنمان زۆر بوو دوسێ جار لە کافتریا دانیشتین سیقەم زۆر پێی بوو باشە چوومە ماڵی بە هێندێک جل دانیشتم لە ماڵی ئەو تەسویری منی کردیە دیارە بۆت بۆ دەسویر دەکەی کاکە چییە وەکو سیقە سیقەم بە برادەرەکەم بوو کاتی زۆر تێکەڵاو بووم دوای لەگەڵی ئیتر پاشەوە کچێکی تر بوو برادەرمان بوو لەکن ئەو بوختانی پێکردم ئەمیش کردمە گروپ لەگەڵ ئەو کچە کوتم لۆ بوختانت کردێ دەستی کرد بە جوون و بەیانەکەی هەستام لە خەو ئەو پۆستانەی لەسەر من کردبوو قسەی بڵاوی کردەوە؟ بەڵێ هەموو پۆستەکان پۆستی کردەوە و بڵاویشی کردەوە ئەو وێنە یعنی ئافرەت بۆ غەدری لە تۆ بەڵێ ئافرەت برادەری خۆم بوو برادەری خۆت نزیک زۆر نزیکیش بووین لە یەکەوە دیسان تۆش سکاڵات تۆمار کرد بەڵێ من سکاڵام تۆمار تۆمەتبار گیراوە بەڵێ گیرا گیرا بە ماوەی چەند؟ 24 سەعات خۆشبەختانە. بە جدیتە؟ بەڵێ. بە 24 کاتژمێر؟ بەڵێ. گیرا؟ بەڵێ. ئێستا تۆ چی دەڵێیت بۆ ئەم بابەتە؟ هەر ئۆنداڵم یانی باگان لە خۆیان بێ کچانە سیقە بە هەموو برادەرێک نەکەن یانی لەگەڵ هەموو برادەرێک بزان کو تەسەروفات دەکەن ئەمە غەڵەتێ یانی ژن بێ پیاو بێ ئەوەی ژن بێ پیاو بێ. پیاو بۆ بەڵام ئەو بەڵێ، ئەو خانمێک بووە ئیمنیش ئافرەتێک بۆ غەدری لێم کردێ لە بەرامبەر چی وای دەکرد پارەی دەویست یان هەر بۆ شکاندنی کەسایەتی ئەوە یەکەم جاری نییە ئەو کچ ئەو شتەی بەرامبەر کچان بکاتن دوو سێ جاری کەش ئەو شتەی بەرامبەر کچان کردیە. کەش قوربانیە. بەڵێ بەڵێ لە سناپی خۆی زۆر ئەگەر یەکێک موتابەعەی کردبێ زۆر پۆستی لەسەر خەڵکی دەکرد ئەو کچە. تۆش هەر قوربانی؟ بەڵێ. چۆن پەیوەندیت بەو پۆلیس کرد لە ڕێگای ژمارەوە چیت کرد؟ لە ڕێگەی ژمارەیەکەوە بوو برادەرێکم پێیە وتی بە هەموو شێوەیەک نەیەنی پارێزم. یانی سفر 750 808 88 بەڵێ. باشە. برادەرەکەم وتی زۆر نهێنی پارێزن و تەنانەت ئەم ژمارەیە قسەیان لەگەڵا بکەیت تەنانەت هەچ کێشەیەکت هەبێت عیلی خۆشت ئاگادار نابێت بە هەموو شێوەیەک پارێزگاریە کرێت لە هەموو شتێک. چۆن پێشوازیان لێ کردی؟ زۆر زۆر بە جوانی زۆر بەڕێزەوە. تۆمەتبار گیراوە یان ماوە هێشتا؟ ئێشتا کەیسەکەی من یعنی ئەوە تازەیە تازەیە بەڵێ. یعنی تۆ ئەمڕۆ هاتوو یان چەند ڕۆژێکە؟ ئەمڕۆ هاتووم. ئەمڕۆ ئەمڕۆ هاتم لەگەڵ بەڕێوەبەران قسەم خەڵکی کرد. دەرێی؟ من خەڵکی سلێمانیم. باشە بەخێر بێی سەرچاوان جەنابی نەقیب ئەو کەیسانە پێم وایە هەمووی پەیوەندیدار بووە بە تۆ بەڵێ. تۆ کەیسەکان سەرپەرشتیت کردووە بەڵێ. تا گەیشتووی بەو مەرحەلەی تۆمەتباران دەرگیر بەڵێ. باشە ئەرێ کێ ئەو تاوانانە دەکا بەس پیاوە یان ئافرەتەشی تێدا؟ هێزەکانمان لە بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر دیارە ژمارەیەکمان هەیە وەکو جەنابیشت باس کرد سفر 750 808 80 80 ئەو قوربانیانە پەیوەندی دەکەن بەو ژمارەیەی هەموو چین و توێژێکی تێدایە هەموو هەموو چین و توێژێکی تێدایە ئەوانە سەرەتا بە پەیوەندێکی ئاسایی نزیک دەبنەوە دواتر دەیکەن بە تهدید و هەڕەشە و لێدان و خەتفکردن و تەقەکردن تەنانەت گرتنی گرتە ڤیددیویش گرتە ڤیددیویشان دەکەن دواتر ئەو گرتە ڤیددیوان دەکەنەوە تهدید لەسەریان باشە پێم بڵێ ئێستا ئەم خانمە کەیسێکە بەڵێ. تۆ تۆمەتبارەکەت بینیوە، بەڵێ. دەستگیریشت کردووە. بەڵێ، بەڵێ. ئەم خانمەش بە هەمان شێوە. بەڵێ، ئەوش بە هەمان شێوە. یەک جار ئەو کارەیان کردووە یان ئەوانە بەردەوام خەریکی ئەم کارەن؟ بەردەوام خەریکی ئەو کارانەن، بەڵام زۆر جار یەکێک لێیان قبوڵ ناکا، ئەوەش دەبێتە سکاڵا لای ئێمە، دواتر کە چێکی مۆبایلەکانیان دەکەیەوە تەماشا دەکەی کۆمەڵێک گرتە ڤیدیۆی و وێنەی دیکەشی تێدایە کە خەڵکی کەی پێ تەهدید کردووە. یانی خەڵکێک هەیە ئێستا لە ماڵ دانیشتووە قوربانیە و سکاڵاشی نەکردووە؟ بەڵێ زۆریشمان هەیە بەڵێ. هەیە؟ بەڵێ. ئەمانە بوێر بوونە سکاڵایان. بوێر بوون ئەوانە کە سکاڵایان کردووە ئەوانەی کە نەشیانەوە سکاڵا بکەن نەیانتوانیوە زۆربەیان گرتە ڤیدیۆی و ڕسم و ئەوانە وەکو کۆیلەیەکیان لە لەبەرەسی ئەو تاوانبارانە. کەسوکاری ئەوە نازانێ بەو بابەتە و تاوانباریش گیراوە. یانی ئەوە شکۆمەندیتان پارێزراوە وانیە؟ چی دەڵێی بەو کەسانەی کە قوربانینە و بوێری ئەوەیان نییە بێن لە پۆلیس سکاڵا تۆمار بکەن؟ ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر پێیان دەڵێین بێن سکاڵای خۆیان بکەن لە ڕێگەی ئەو ژمارەیەوە و بەبێ ئەوەی کەسیان بزانێ تۆمەتبار دەستگیر دەکرێت لە هەر ئاست و پلە و پۆستێکدا بێ بڕیاری دادگا چی بێت تا ئێست تا ئەو لەحزەیە جێبەجێ کراوە. بەس 24 کاژمێر تۆمەتبارتان دەستگیر کردووە؟ بەڵێ. ئەمە چۆنە نازانم یانی خۆی قوربانی وا دەڵێ. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر چەند تیمێکمان هەیە، تیمی بەدواداچوونمان هەیە، ئیدی ئەو تیمانە بەردەوام لە جادەن، بەردەوام بەدواداچوون بۆ کەیسانە دەکەن، کاتێک focus دەکەینە سەر کەیسێک دەبێت کۆتایی بێ. گیان دەست باشە بسێت. قوربانیمان نیشاندا باسی ئەوەشمان کرد کە تۆمەتباران دەستگیرکراون. دیارە ئێستا هەر چەند کاتژمێرێکە تۆمەتبارێک دەستگیرکراوە، ئەویش بە هەمان شێوە وێنەی نەشیاوی کەسێکی هەوڵی داوە بڵاوکاتەوە. بەڵام ئەو وێنەیەی کێیە؟ بەڕێزانم ئی ئافرەت نییە، ئی پیاوە. پیاوێک کە وێنەی خۆی ناردووە بۆ ئەم بەڕێزە، ئەم بەڕێزەش داوای کۆمەڵێک شتی لێکردووە. چۆن ئەو پەیوەندیە دروست بوو؟ ئەو دەیزانی کە تۆ پیاوی قسە لەگەڵ دەکا؟ نەخێر نەیدەزانی. نەیدەزانی. ئەو دەزانی ئافرەتی. تۆ لە ڕێی سۆشیال میدیا؟ بەڵێ. کام page؟ کام؟ لە تیک تۆک دوای بە خۆی سناپش دەدایم گوتی لەوەی با قسەی بکەین. با قسە بە ڕەقەمی خۆی. وێنەکی جوانت دانابوو؟ نا وێنەی یەک منداڵم دانابوو لەسەری. منداڵ یان ئافرەت؟ نا وێنەی پرۆفایلەکە منداڵ بوو. منداڵ بوو یانی تۆ پەیوەندیت بەو کرد دەتناسی؟ وەکو ناسین بەڵێ دەناسم. دەتزانی کێیە؟ دەوڵەمەند بوو؟ بەڵێ. لەبەر پارە وات کرد؟ عەداوەی شەخسی بوو؟ نا عەداوەی شەخسی نەبوو من وەزعم خراپ بوو قەردار بووم لەبەر پارە. قەردار بووی؟ قەردار. باشە داوای وێنەت لێ کرد؟ وێنەکان بە خۆی ناردی. بە خۆی ناردی. هەندە ئاسان بوو گۆتی سەیری کە. بە خۆی ناردی و داوای وێنەی خراپیشی لێم کرد. ئەویش گۆتی بنێرەوە. باشە. وێنەکان بە خۆی ناردی. باشە تۆ وێنەت بۆ نارد؟ وێنەی خراپ نا. ئی کەست نەنارد؟ یانی ئافرەتێکت کرد نەنارد لەولا؟ هیچت نەنارد؟ بابا ناردم. ناردت؟ ئافرەتێکی ئێرە نیە عەرەبە. ئافرەتێکی عەرەبت بوو. گۆتت کاکە من ئەو کەسەم سەیری کە جەستەم بەو شێوەیە جوانە. دواتر کە ئەو وێنەی نەشیاوی خۆی بۆ تۆ ڕەوان کرد، چیت لێ داوا کرد؟ بڕی سێ دەفتەر. سێ دەفتەر؟ بەڵێ. کەی ئەمە؟ دوونێ عەسرێ. عەسرێ تۆ داوات لێ کرد. ئەی کەی دەستگیر کرای؟ نۆی شەو. نۆی شەو هاتووی بۆ پارە وەربگری؟ بەڵێ. یەکسەر دەستبەجێ دەستگیریان کرد. یەکەم جارە ئەو کارە؟ یەکەم جارە. یەکەم جارە؟ یەکەم جارە. بە ئەمانەتەوە پێم برێ دەستگیرکردنی تۆ یانی تەوەقوعت دەکرد یان دەتگۆ کورە پۆلیسی چی و ئاسایشی؟ 100% تەوەقوعم دەکرد دەستگیرم چونکە لۆ؟ بۆ؟ دەمزانی دووەم شت ئەم لە دەرێ بێزار بووم لە ژیانم تەهدیدم لەسەر بوو لە بۆ پارە و قەرداری گوتم بچمە ژۆرێ باشترە بە هەر نەوعێکی بێ. یانی خۆت هەوڵت دا؟ ئەرە وەڵڵا 100% دەمزانی. زۆر قەرداری؟ تەقریبەن سێ دەفتەر و نیو چوار دەفتەر. لەسەر ئەوەندە مەبلەغە دەتەوێت ژیانی خۆت کۆتایی پێ بێنی؟ دەگۆڕە لۆ شەخس، شەخسێ تەهدیدم دەکات، شەخسێ تەحەمولی نییە لەگەڵم. بەس ژیانی تۆ گرنگترە لەو مەبلەغە. ئەکید، بەس کە ژیانم نەبی. ژیانیشت دروست کردووە؟ دوو منداڵم هەیە. پەشیمانم لەوەی کە کردم، بەڵام ئێستا بچمە دەرێ تووشی کێشەی تر دەبم لەگەڵیانم. ئێرە بۆ تۆ باشە؟ ئێرە هەتا حەل دەبی لۆم باشە. بابەتەکان تەنها ئافرەت نین وەکو لە سەرەتا باسم لێوە کرد پیاویش بوونەتە قوربانی ئەم بەڕێزە پارای لای کەسێک بووە دیارە ئەو کەسە ئامادە نەبووە پارەکەی بداتەوە، خۆی لێکردۆتە ئافرەتێک بە جلێکی جوان، گوتێتی وەرە کاکە من ئەو ئافرەتەم دەمەوێت دۆستایەتیت لێ بکەم. بەم شێوەیە بوو؟ بەڵێ. چی کرد کابرێک؟ سەرەتا چۆن وای کرد تۆ فریو بدا؟ لە 2012 ئەو شەخسەی دەناسم من کە قەردم لە لای بوو پاشان کە قەردەکەم نەمتانی وەرگرمەوە وازم لێ هێنا نزیکەی 2000 دۆلارێک بوو دواتر وازم لێ هێنا ساڵ هات ساڵ ڕۆیی لە تقریبا سێ چوار ڕۆژ بەر لە دە ڕۆژ پێش ئێستا لە تیکتۆک نامەیەکم بۆ هات سڵاو سڵاو ئەو پەیوەندی کرد ئەو پەیوەندی کرد بەڵێ هەدەفی تۆ بوو تۆی کردبوو ئامانج ئەوەی هیچ ئەو شێوەیە بوو. بوو تیکتۆکەکەی کەسەکی مناڵەکی لەسەر دانابوو وەکو ئاساییک follow یەکەم وەرگرت. باشە. پاشان ئەو دەست پێشخەری کرد کە توانی قسەم لەگەڵ بکا قسەک لەم قسەک لەو بووینە هاوڕێ. باشە. دواتر لە ڕێگەی سناپ چاتەوە قسەمان کرد. پەیوەندیەکە تەتەوڕی کرد وێنەی خۆی بۆ تۆ نارد؟ وێنەی وتی ئافرەتم. من وێنەی خۆم بۆی نارد وێنەی ئاسایی خۆم بۆی ناردوە ئەویش کە وێنەی خۆی منی بۆ نارد وێنەی ئافرەتێک بوو بۆ منی نارد نیمچە ڕوتێک بوو نیمچە ڕوتێک بەڵێ. قەناعەتت پێی کرد کە ئەمە ئافرەت بێ؟ ئافرەتە و کچی خۆمانێ. وتی مێردم هەیە خاوەن دوو مناڵم پیاوەکەم خراپە لەگەڵم یانی فریومی دا بە هەر جۆرێک. باشە. و ڕسمەکانیش زیاتر وەی کرد کە من تامەزرۆی بم لەگەڵی قسەی بکەم. باشە دواتر هەر ئەو گفتوگۆیەی تۆ ئەو گرتە ڤیدیۆیانەی لە نێوانتاندا هەبووە کردیە هەڕەشە لەسەر تۆ؟ دە ڕۆژی خەیاند ئەو پەیوەندی ئەو شتە هەمووی دە ڕۆژی خەیاندبوو لەم دە ڕۆژە پاشان دەستی بە هەڕەشە کردن کرد. پارەم دەوێ. نا نەیوت پارەم دەوێ هەڕەشەی کرد وەمەکە ینی زۆر تکا و ڕجام لێ کرد کە نەهاتە قەناعەت گوتم چت دەوێ ئامادەمە گوتی نزیکەی 30هزار دلارم لێدەوە کەواتە دەکاتە سێ دەفتەر. تۆ 20 وەرەقە لابوو ئەو سێ دەفتەری سێ دەفتەرمی لێداوە. زۆر لێت ئەوم کرد هیچ مەجالی نەبوو گوتی ئەمڕۆ 5هزار دلارم نەدەیتێ وێنەکان بڵاو دەکەمەوە بە هەڕەشەی ناخۆش ناخۆشیش. باش چۆن پەیوەندیت بە پۆلیس کرد؟ چیت کرد؟ چۆن پۆلیست هاتە مێشک؟ لە ڕێگەی ژمارەی 0750 808 80 80 لێ تەلەفۆن هاوکاریان کرد بەیانی پۆلیس بە ڕێزەوە زۆر بە گەرمی زۆر بە دڵێکی گەورە هاوکاریی. بە ماوەی چەند گیرە؟ بە ماوەی پێنج سەعات. پێنج سەعات؟ پێنج سەعات کەمتر. پێنج سەعات کەمتر. کەمتر. دڵخۆشی ئێستا تۆ تۆمەتبار گیرا؟ زۆر زۆر زۆر. یەک سەرەتا نەتزانی ئەو کەسەیە؟ نەمزانی و هەر لە خەیاڵم نەبوو ئەو کەسە. لە خەیاڵت نەبوو. بەڵێ. کەوا ئەوە جێگای دڵخۆشییە. زۆریش. شانازی بە برایانی پۆلیس دەکەین و هیوای دەستخۆشیان لۆ دەخوازین. هیوادارم لەسەر ئەو کەسانە بەردەوام بن. ئەوانەی کە دەیانەوێت تاوان بکەن بەرامبەر بە خەڵک چینێک هەڵنابژێرن کەسی سڤیل سادە زۆر جار چالاکوان ڕاگەیاندکار کەسی ناسراو هەڵدەبژێرن دەڵێن بە هەوڵ بدەین ناوی ئەو کەسانە ناشرین بکەین لە بەرامبەردا ئەوەی کە ئەوان دەیانەوێت بەدەستی بێن باش خاتو هێژین ڕۆژنامە نووسە چالاکوانە دیارە گرفتێکت هەیە تۆ کەسێک ناوی تۆ بەکاردێن چۆن چیرۆکەکە بۆ دەما شەش ساڵایە کەسێکی ئەکاونتەکی ساختە دروست کردیە کو ناو و وێنەیت مە بکارتینیتن شەش ساڵ شەش ساڵە شەش ساڵ چۆن شەش ساڵ کەسێک یعنی چۆن هەتا ئێستاش نایناسی و دەستگیریش نەکراوە؟ تا ئێستاش تاوانبار دیار نییە لەبەر ئەوەی ئەکاونتەکە سەختەیە ناوی من وێنەی من بەکاردێنێت بۆ مەبەستی خۆی شەخسی هەند بۆ ناشرینکردنی ناوی من لەبەر ئەوەی مایکی درێژە من لە ڕاگەیاندندام هەندژی بۆ مەبەستی مادی بەکاردێنێت و ئەو کەسە پەیوەندی بە تۆ دەکا؟ ناخێر. یانی پەیوەندی بە تۆوە ناکا؟ نەخێر. چی بڵاو دەکاتەوە لە پەیجەکە؟ هەر وێنەی من یەکسەر لای خۆی خەزن دەکات و لە پەیج بڵاو دەکات و تەڵەبی بۆ هاوڕێیانی منی فەیسبوک دەنێرێت و بۆ زۆربەی خەڵک دەنێرێت و قسەژی لەوانەیە قسەی بەڵێ ئەکاونتەکەی زۆر بەهێز کردووە قسە لەگەڵ ئەوان دەکات بە مەسنجەر قسەی لەگەڵ دەکات ژمارە تەلەفونێکی هەبوو قسە لەگەل ئەوان دەکات و سیناریۆیەکی لای خۆی یعنی دروست لە کردووە. ڕێی تۆ بەکار دەهێنێ بۆ هەڵخەڵەتاندنی خەڵک. بەڵێ. تۆ یعنی وێنەی تۆ بەکار دەهێنێ. بەڵێ وێنە و ناوی من. ناوی تۆ. باشە سکاڵات کردووە؟ پێش دوو ساڵ من سکاڵا تۆمار کردووە. کەیسەکە ئاڵۆز بوویە زۆر ئەو ژمارە بەدواداچوون بۆ ئەو ژمارە تەلەفۆنە کرد دەرکەت ئەو ژمارە تەلەفۆنە لەسەر ناوی کوڕێک بوویە ئەو کوڕەش خەلکی میسل بووە وتی ئەمە لە دەسەڵاتی ئێمەدا نییە کە دەستگیر بکەن بریاری مەحکەمە دەرکەوتووە بەڵام لەسەر تاوانبارەکە ئەو کچە یعنی کە قسە دەکا لەگەل ئەوان ئەو کچەی کە ئەو فەیسبووکە بەکاردێنێت تا ئێستا ئەو کەسە کەشف نەکردووە یعنی دیار نییە کە کێیە و لە کام شوێنە. تۆ هاتیە پۆلیس بەلێ. سکاڵا تۆمار دەکەی بەلێ. لە ڕێگەی ژمارە 0750 808 80 80 پەیوەندیت کرد بەلێ. وتیانە تۆ وەرە بەلێ. بەڵگەکانت بخەڕوو بەلێ. ئێستا تۆ ئامادەی بچی. ئەو ژمارە بڵاو کرایەوە کە ئەم کێشانە چارەسەر دەکەن ئەو کێشانەی تایبەتم بە سۆشیال مێدیا بە پلاتفۆرمە کانی سۆشیال مێدیا منیش پەیوەندی بەو ژمارە کرد و بەپێی ئەوە وتی وەرە منیش سکاڵا ئومێد تۆمار دەکەی تۆ دەکەم تاوانبار دەستگیر مە بکرێ؟ ئومێدم هەیە یانی دوای 6 ساڵ ئینشاڵڵا لێرە کێشەکە چارەسەر دەبێت و من لەو کێشە ڕزگار دەبم چونکە بەڕاستی یانی کاریگەری زۆری لەسەر من دروست کردبوو. لەگەڵ موقەدەم سیروان ئەفسەر لە بەڕێوەبەرایەتی نەهێشتنی تاوان لەگەڵمانە. جەنابی موقەدەم پێم بڵێ بۆچی ئەو ژمارەیەتان دانا؟ ئەو ژمارە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی پۆلیسی پارێزگای هەولێر چەندین ژمارەی دیکەمان هەبوو 104 134 بەڵام ئەم ژمارەمان دانا 0 750 808 80 80 کە ڕاستەوخۆ هاوڵاتی دەتوانی پەیوەندیمان پێوە بکا کە تایبەت بەو کێشانەی کە لە شۆشال میدیا بڵاو بوویتەوە بە تایبەت لە ڕێگای فەیسبووکە تۆڕە کۆمەڵایەتیەکانە هەڕەشەیان لێ دەکرێت. کەوا تایبەتە بە هەڕەشە و بە بڵاوکردنەوەی وێنەی ڕووت وێنەی نەشیاوی ئەو سکاڵاکارە کە کاتێک هاوڵاتی کاتی خۆی نەیئەتوانێ بچێت بۆ بنکەی پۆلیس ئێستا کە دێتن بۆ لە ڕێگەی ئەم ژمارەوە پەیوەندیمان پێوە دەکا بەبێ ئەوەی بێتە بنکەیەکی بێ ئەوەی بێتەوە هیچ بنکەیەکی پۆلیس ڕاستەوخۆ ئێمە کارەکەی بۆ دەکەین چ لە ڕێگەی خۆمانەوە تایبەت بەم کەیسە بە ئاگاداری بەڕێوبەری پۆلیسی پارێزگای هەولێر و ئاگاداری دادوەری یەکەمی هەولێر. ئەوەی کە دەبیندرێ لەو پلاتفۆرمە یانی هەر لە کاتی گفتوگۆمان لەگەڵ موقەدەم سیروان ئێستا کاژمێر 11 و 45 خولەکە لای من 11 ئێستا حالیان کەسێک پەیوەندی بە پۆلیسی هەولێر دەکا باسی هاوکاری دەکا با بزانین چییە با بڕۆینە سەر بابەتێکی دیکە ئەوە یەکەشتکەیە داوای هاوکاری دەکا ئەوە کەسێکی دیکەیە دەڵێ لە سلێمانیم یەکە چیتکەش بە هەمان شێوە. بەڵێ بەڵێ ئێستا ئەم هاوڵاتیە پەیوەندیمان پێوە دەکا بە هەر وەک لە لای ئێوە ڕاستەوخۆ دیارە کەوا داوای هاوکاری دەکا ئێمە. باشە ئەوە ئێستا دەبینم کەسێکی بیانیە بەڵێ بە تەئکید بەس دەتوانن وڵامی ئێمە بدەنەوە بە ئێمە هەر ئینگلیزی؟ بەڵێ بە تەئکید کارمەندەکانمان لێڕاهاتوونە لەسەر بە شێوەی عەرەبی بی ئینگلیزی بی هەر زمانێک بی بەڵێ. هاوکاریان دەگەینێ. باشە ئەوە کەسێکت کێیە دەڵێ چەند ماوەیەکە لە تیلگرام نامەم بۆ ئەنێرێ کەسێک تەبعەن هەڕەشەی لێ بەڵێ. کردووە پۆلیسی هەولێر چی پێ دەڵێ هاوڵاتی بەڕێز بۆ گەیاندنی کێشەکەت بە پۆلیسی هەولێر تکایە تەواوی کێشە و گرفتەکە لە ڕێگەی نامە ڕوون بکەوە بۆ بەدواداچوون لە لایەن تیمەکانی پۆلیسەوە یانی هەر کەسێک ناکرێ برێ من سکاڵام هەیە بەڵگەیان دەوێ هەر کاتێکیش بەڵگە هەبوو ئەوە پۆلیس بەدواداچوونی بۆ بە دەکا تەئکید چەند کەیستان یەکلا ئێمە کردەوە؟ تاکو ئێستاکە 500 کەیس کەیسمان لایە زیاتر لە نیوەی کەیسەکان چارەسەر کراوە و لە ڕێگای دادگاوە زۆر بە شێوەیەکی ڕێکوپێک. ئەو ژمارە هێشتا بە تەواوەتی لە ناو خەڵک بڵاو نەبۆتەوە. چاوەڕێی ئەوەتان دەکرد ئەو هەموو خەڵکە سکاڵا بکا؟ کاک کامەران دوای ئەوەی ئەم ژمارەیە لەلایەن بەڕێز بەڕێوەبەری پۆلیسی پارێزگای هەولێرەوە پێشنیار کرا بۆ بەڕێز وەزیری ناوەخۆی حکومەتی هەرێمی کوردستان، خۆشبەختانە بڕیاری لەسەر ژمارەکە دا و بە پاڵپشتی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە ئەمەش یانی خودی سەرۆکی حکومەتی بەڵێ هەرێمی بە کوردستان تەئکید پشتگیری لە خودی بەڕێز جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان لەسەر ئەم کەیسە بەرچاوڕوونە بۆ هاوڵاتیان کە لەسەر بابەتەکەیە. یانی بەڵێ پشتگیری دەکا. بەڵێ پشتگیریەکی تەواو دەکاتن لەسەر باشە بابەتەکە. دەستکەوتەکان یانی چی دەستکەوتەکان گۆڕانکاری؟ بەڕاستی ئەگەر سەیر کەین لە ئێستا و لە ڕابردوو بەڕاستی ئێستا ڕێژەی تاوان زۆر زۆر کەمی کردووە لەگەر پێشتر بۆ نمونە هاوڵاتی کاتی خۆی کە حالەتەکی بەسەردا دەهات دەیشاردەوە کۆتایی بە ژیانی خۆی دەینا بەڵام ئێستا لە ڕێگەی ئەم ژمارەوە پەیوەندیمان پێوە دەکاتن ئێمە کێشەکەی سەتا نۆهەد سەتا سەد بۆی چارەسەر دەکەین. باشە ئەمە بەڵێ. ئەمە وەکو بینیتان ئەمە قسەی پۆلیسی هەولێر بوو گرینگی ژمارە سفر 750 108 80 80 بوو کە لە بەرنامەی چ باسە بۆمان خستنە ڕوو قوربانی تاوانبار ئەدای پۆلیس هەموومان خستە ڕوو بەو ئومێدەین تاوان لە نێو کۆمەڵگا نەمینێ و تکاش دەکەم هەر خانمێک هەر کەسێک کە هەڕەشەی لەسەرە و مەترسی ئەوەی لەسەرە وێنەی نەشیاوی لێ بڵاو بکرێتەوە و هەڕەشەی لێ دەکرێت لە بەرامبەردا شتی نەشیاو بکە یاخود پارەی لێوە برگیرێ لە ڕێی ئەم ژمارە تەلەفۆنەوە هەم ڤایبەر هەم واتساپ دەست بەجێ تەلەفۆن بکەن بەهیوام چارەسەر بێت تا باسێکی دیکە و بابەتێکی دیکە کوردستانمان هەر ئاوەدان بێت.